سلاو بینەرانی کەناڵی ئاسمانی ڕێگا لە بەرنامەی ئەمجارەی چەپ و ڕاست لە کەناڵی ئاسمانی ڕێگاوە باس لە هەڵدانەوەی لاپەڕێک لە خەباتی پێشمەرگایەتی دەکەین و کاریگەری پەیوەندی سلبی پەیوەندی نێوان پێشمەرگە و دەوڵەتانی ئیقلیمی لە سەرگەلی کورد. ئەم بابەتە بە میوانداری بەڕێزان کاگرەکە ڕەحمەت سکرتێری حیزبی ڕزگاری کوردستان بەخێر بێن و پێشمەرگەی دێرینی پارتی گەل کاک شەپۆڵ فەتحی کەریم پێشمەرگەی دێرینی حیزبی شیوعی کوردستان بەخێر بێن و کاک ستار ئاپۆ پێشمەرگەی دێرینی ئاڵای شۆڕش بەخێر بێن. سەرجەم پارتە چەپگەراکانی ئەو کات دشت بە شەڕی یان پەیوەندی سەربازی نێوان کوردستان و سوپای وڵاتانی داگیرکاری ناوچەکە بوون، تەنانەت بە چەپەکانی ڕۆژهەڵاتی کوردستانیشەوە و تەنانەت بەشێک لەو پارتانە دروشمی ڕاوەسانی دەستبەجێ شەڕی ئێران و عێراقیان بەرزەوە کرد و لەوانە حیزبی شیووعی عێراق و کۆمەڵی زەحمەتکێشان ئێران. دیارە دەمانویست لەم بەرنامەیە ئەندامانی پیان پێشمەرگەی حیزبی زەحمەتکێشان و پارتانەی کە لەو کاتەدا چەکدار بوون ئامادە بن، بەڵام بەداخەوە نەمانتوانی لەبەر کەمی ماوەی بەرنامەکە. سەرتادا چ بەر لای کاگرەکە ڕەحمەت، کاگرە ڕێکار، پارتەکانتان، پارتەکەی ئێوە بە تایبەتی پارتی گەل لەسەر کاری هاوبەش پێشمەرگە لەگەڵ ئێران دشت بە سوپای عێراق هەڵوێستی چی بوو لەو کاتەدا؟ دیارە هەموومان دەزانین پندێکی کوردی هەیە دەڵێت دوژمنی دوژمنم دۆستمان. ئێمە پێمان وابوو هەندێک هێزی سیاسی دەیانویست ئەم پەندە بۆ هاوکاری لەگەڵ دەوڵەتانی ناوچەکە بۆ دژاتیکردنی سوپای عێراق بەکار بن. ئێمە بخۆمان وەکو پارتی گەل دژی ئەم شتە بووی. پێمان وابوو هاوکاریەکتان نەکرد لەگەڵ هیچ شێوەیەک وەکو پارتی گەل ئێمە هیچ هاوکاریەکمان لەگەڵ هیچ دەوڵەتێکی ناوچەکە نەکرد، هەرچەندە گوشارێکی زۆریشمان لەسەر بوو. داوامان لێکرا کە ئێمە وەکو لایەنەکانی دیکە هەندێک پازدار ببین، بەشداری پێ بکەین لە شار ئەوان وان لە قەڵەمدەدا هاتنی هێزیی ئێرانی بە جلی کوردی لەگەڵ پارتی گەل لە بەرژۆنی پارتی گەلدا. ئێمە پێمان وابوو نەخێر بە هەمووکو پارتی گەل ئێمە ئەوە قبول ناکەین، هەمیش بە زەرەری پارتی گەل تەواو دەبین، بۆیە ئێمە قبولمان نەکرد. لەو ڕوانگەیەوە هێرشێکی زۆر کراسەرمان بڕیار دەکە هەم بە دووبارەگامان هەبوو لە ئێران، ئەمانش بگوازینەوە بۆ کوردستان. کاتێک کە بینیان ئێمە پێداگری لەسەرەوە دەکەین ئامادەنین تەنانەت یەک پازداریش بهێنین بۆ کوردستان، دیارە زۆر کۆبوونەوە لەسەر ئەوە کرا. چەکێکی زۆری پارتی گەل کاتی خۆی کە یادی بەخێر و وەک بڵێ قەزافی بۆ پارتی گەلی نادبوو لە ئێران گیرا بوو. ئێمە دەمانویست دانوستانێک لەگەڵ ئێران بکەم بۆ وەرگرتنەوە ئەو چەکانە. ئەوانیش دەیانگوت ئەم چەکانە بۆ مەرجانت پێتان دەدەین کە هێزێکی ئێرانی لەگەڵتان بێ، پارتی گەل ئەمەی ڕەتکردەوە. تەنانەت داوایە کە تەنها یەک کەسێک وەکو پەیوەندیەکانە بۆ جیهازی لاسرکی لەگەڵمان بێ، ئێمە ئەوەشمان هێنا. ئێمە وەکو پارتی گەل بۆ مێژوو دەڵێم یەک دانە پازداریشمان بۆ کوردستان نەهێنا، لەبەرێ باوەڕمان پێی نەبوو. کاک شەپۆڵ، توش لەو کاتەیە پێشمەرگە حیزبی شیووعی بوویت، ئەدی ئێوە هەڵوێستان چی بوو لەسەر ئەو شێوە تاکتیکە سەربازیە؟ ئێمە لەگەڵەوە نەبووین پەیوەندی سەربازیمان لەگەڵ حیزبەکان، پەیوەندی سەربازیان لەگەڵ کۆماری ئیسلامی ئێران هەبێ. بەڵام شتێکی ئاساییە لەو زروفە سەختەی کە شۆڕشی گەلی کوردستان پێدا تێدەپەڕی، یعنی زەرور بوو بۆ هەندێک مەسائلی لۆجستی، بۆ نەخۆش، بۆ خواردن، بۆ ئیسراحەت، بۆ بریندارەکان پەیوەندی لەگەڵ ئێران هەبێ. بەڵام لە سنوورێکی دیاری کراو، بەڵام بەداخەوە هەندێک حیزب ئەو سنوورەی بەزاند بوو بە پەیوەندی سەربازی لە نێوانیاندا، کە ئەوەش کاریگەری سلبی هەبوو لەسەر بزنەوەی ڕزگاری خوازی گەلی کوردستان، و هەروەها هەنجەتی دا بە زۆر لە دەوڵەتەکان و بە تایبەت حکومەتی عێراقی کە کاردانەوەی زۆر خراپی هەبێ. بۆ ئێمە وەکو حیزبی شیوعی عێراق هیچ پەیوەندیەکمان نەبوو، پەیوەندیمان نەک سەربازی نەبوو، هەر پەیوەندی تەبیعیشمان لەگەڵیان نەبوو. ئێمە هەتا بریندارەکانمانیان بۆ هەندێک پێداویستی خۆمان لە ڕێگەی ئیلاقاتی پارتی و یەکێتی وەکو یەکێتی و پارتی دەچوینە ئێران، ئیشەکانی خۆمان ڕایی دەکرد، و هەروەها دژی ئەوەش بووین ئێمە پەیوەندی سەربازی حیزبەکان لەگەڵ ئێران هەیان بێت. نا، ئێمە داوامان لێ نەکراوە، لەبەرەوە هیچ پەیوەندیشی ڕەسمیمان لەگەڵ کۆماری ئیسلامی ئێران نەبوو. بەڵام زۆر جار فشار دەخرایە سەرمان کە
هاوڕێیان دەچون بۆ نەخۆشی بۆ هەندێکاری پێویستی دیکە خەبەر دەدران برادرانی ئێمە هاوڕێیانی ئێمە دەگیران و ززن دەکران لە ڕێگەی عیلاقاتی پاتویشێتیەوە هەڵمان دەدا بەریام دەیانی لەو ڕێگەیەوە پاڵەپەستوویشی زۆریان لەسەر حیزبمان کرد ئەنی بۆ ئێمە لەو فترەی کە خەباتی چەکداری هەبوو دوورونزیک هیچ پەیوەندیەکمان لەگەڵ جمهوری ئیسلامی ئێران نەبوو و هیچ هاوکاریەکی ئەسکەریشمان نەبووە کاکسار تووەش لەو کاتەیە پێشمەرگەی ئاڵای شۆڕش بیت ئاڵای شۆڕش خەبات چەکداری دەکرد لە دوای ساڵی 85 ئەدی ئێوە پەیوەندیتان چۆن بوو لەو وارەدا لە پەیوەندی لە عیلاقاتی نێوان ئاڵای شۆڕش و ئێران ئایا هیچ جارێک شەڕی هاوبەشتان ئەنجامدا ئایان باوەڕتان پێی بوو دروستبوونی پەیوەندی ئاڵای شۆڕش و ئێران تەقریبەن بەبێ هیچ زەختێک پەیوەندی دیبلۆماسی ناڵێت نانا هەر پەیوەندەکە ئاخر باسی سەرەتای پەیوەندەکە دەکەم لەبەر ئەوەی ئێمە لە ناو هەناوی یەکێتی بووین هێشتا هێشتا ئینشقاقمان نەکرد و ئێران حەزی لێبوو ئێمە پەیوەندیمان نەبێ لە گەروان دیار چەند برادەرێکمان لە دەرەوە ئەو پەیوەندیان دروست کردووە گەر لە حاڵەتێکە ئێمە ناچار بکرین لە ناوی یەکێتی جیابینەوە ئەو جۆرە پەیوەندیان دروست کردبوو لەبەر ئەوەی لەلایەش کرد زەبهەی وەتەنی دیموکراتی بابرێن بەرەی نیشتیمانی دیموکراتی ئەوەی کە هەموو حزبەکانی تێدا و تەنها یەکێتی تێدا نەبوو یەکێتی لە دانوستاندا بوو لەگەر حکوومەتی عێراقی ئەوانیش زۆریان مەبەست بوو بەڕەحمەت بێکاگزی زۆر زۆر مەبەستی بوو ئێمە بچینە دەرەوە ئەوانە لە ناو جەبهەیە بین و ئەوە بینیانی وەک بەشێک لە ناو یەکێتی ئەوانە جاو پەیوەندی یعنی بەبێ مەرز بوو پەیوەندی مەیانی هیچ ئەوەکمان تا جاروباری ژەمە وەک کاگرێکاریش ئەوەی کردی مەجبور کراینەکە کاری هاوبەش بکەین یان مەسەلەن مەمەقەڕێکمان لە بلەچێ بوو چەند برادرێکی خۆمانی تێدا بوو پێنج شەش برادری تێدا بوو لە لای بانە و ئەوانە شەوان قەرارگای حەمزە بوو عادی قەرارگای حەمزە بوو ئێوەندەر بەڵام ئێمە پەیوەندەکە منە قەرارگای ڕەمەزان بوو بابنە ئەو پەیوەندێکی ئامان بوو لە ڕزای ئێوانە داوایان دەکرد لە کەمی نوشتی وا لە گەنیان دەربچن لەبەر ئەوەی برادرانی کۆمەڵە و دیموکراتوانە شەوانە لە سنوورەکانەوە با بڵێم کاری دزەوان دەکرد برادرانی من نیان کرد جیران مەسەلەن هەر هەموان هینانەوە دوای قەرارگای ڕەمەزان بەریدان لێرە چ دەکەن ئەگەر لە گرمەوە ئەوە ناکەن کاری هاوبەش ناکەن بۆ ینی بۆ دەلیلە ئەمە هیچ کارێکی هاوبەشی ئەوەمان لەگەر بازار ئەوە ناو ئەرزی خۆشیانە ناتان کرد لەناو ئەرزی خۆیانە من درێ مەقەڵەکە بلەچێ و دەیەکی بچووکە لە سەر لە لای بانە لە نێوان بانە و بەڵێ چەند برادرێکی خۆمان تێدا و تۆش دایان ناسی هەموو برادرەکان دایان ناسنەوانە ئەو برادرانە لەوێ بوون یەک لەوانە مەسەر ئێستا کەوانی ماوە لە هەولێر کاک ڕزگار بۆرە لەوێ بوو کە جیراش ئەو کاک سالار کەریم لەوێ بوو مەسەر ئێستاکە لە سالاری مام کەریم مەشهورە لە سلێمانی ئەوانە ئەوانەی بیرم بێ ئەوانە هەر هەمیان قەرارگای حەمزە لەوە نەدەگەیشت کە ئەوانە لەگەر قەرارگای ڕەمەزان پەیوەندەکەی مە لەسەر پەیوەندی وەتەنی نەبوو باوێم لە تاران و ئەوانە ئمە ئێمە لەسەر ئازەربایجانی غەربی بابرێم ئۆرومیە حتا بەرگەکەمان ئەو بەرگەیی کە ئێمە بۆ خەڵکمان دەکرد یان بۆ خۆمان دەکرد نووسرا بوو ئین بەرگە فقط دەر ئازەربایجانی غەربی ئەوەی هەیە ئەمە ئەو ینی ئەوەندە نووسرا بوو ئەمە نەمان دەتوانین بچینە تارام بچینە تەورێز و ئەوانە وەک پەیوەندێکی ئەوانە بڵێ دیارە حیزبەکان تری زەحمەتیشانەوانی شەرت هیچ شەڕێکی هاوبەشیان نەکردووە کاک ڕێکار لەو کاتەدا ئێوە هەستان بۆ کردەوە شتێکی خراپە وەتانەت کاریگەری لەسەر سمعی بزتنەوە ڕزگاری خوازی گەلی کوردیشە بوو بەڵام ڕەخنەتان چی بوو لە وتارتانە ڕاگەیانتانە لەسەر ئەم کارانە پێم وایە نەبێت تا شتێکی کە ئێستاکە نانوماسی پێ بخۆ پارتیگەل هەڵوێستەکەی ئاشکرا بوو هەم لە ڕاگانی خۆمان لەگە سەیری ئەدەبیاتی پارتیگەل بکەی کەماوە باسمان کردووە بە زیانی نەتەوەی کورد تەواو دەبێت هەمیش لەگەڵ حیزبەکان هە بە تایبەتی ئەو کاتە پارتیگەل پەیوەندێکی باشی لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستان هەبوو زیاتر لە حزبەکانی دیکە ڕاشکاوانە یادی بەخێر کاکسامی لەگەڵ خودی مامزەلاری ئەم شتەی باس کردووە کە چاڵاکی هاوبەش لە نێوان هێزێکی کوردستانی و هێزێکی دەوڵەتێکی دیکە بە زیانی کورد تەواو دەبێت لەبەر ئەوەی بمانەوە نەمانی ئەم شەڕە ڕۆژێک ڕادەوەستێ کە ڕۆژێک لە نێوان دوو دەوڵەتەکە ڕاوەستا کورد دەبێتە قوربانی بۆیە ناکرێ کاری هاوبەش بکرێ ئێمە بە جددی یعنی زۆر بە تۆندی ڕەخنەمان گرتوچێ وەکو ڕادیۆمان هەبوو پەرادێک خۆمان هەڵێسمان نابوچێ لە گۆباری پێشنگ و ڕۆژنامەی گەلیش ئەمەمان باس کردووە بەڵام ئێمە بۆ چوونی ئێمە بۆ هێزی چەکدار وەکو حیزبەکانی کە نەبوو ئێمە پێمانوا بۆ بە هێزی چەکدار ناتوانین کوردستان ڕزگار بکەین
ئێمە بۆیە پێمان وابێ بخەباتێکی دیکە داهاتوو بکرێ بە تایبەتیش دوایەوە کە فەلەستینەکان شۆڕشی بەردیان دەست پێکرد ئێمە لەناو پارتیگەل دوسێ دەورە کرایەوە باسمان لەو کرد کە کورد دەبێ بۆ ڕاپەڕین خۆی ئامادە بکات دوای ئەو بڵاوکراوانی ئێمە وەکو ناملیکەش چاپکرا ئاڵای شۆڕەشیش مافزەم کاک بەختیار شتێکی وای نووسی کە ئێمە گەشتونەتە و قەناعەتی بەهێزی چەکدار ئێمە ناتوانین دەوڵەتی عێراق بڕخێنێ ناتوانین دەوڵەتی عێراق بڕخێنێ بۆیە هاوکاریکردن لەگەڵ هێزێکی دەرەچی وار لێ دەکات کێشەکان قۆڵتر دەکاتەوە کارەسەتەکان گەورەتر دەکاتەوە ئێمە ڕاشکاوانە هەڵۆستی خۆمان دیار کرد بوو دیار خۆش بەختانە بۆ چونەکە ئێمەش ڕاز دەرچوو کاک شەپۆڵ ئێوە ڕخنتان چی بلۆ کاتەدا ئێمە ئەو کاتە هەڵوێستی خۆمان بە ئاشکان واند ینی لەگەڵ لە ساڵی ٨٣ دەست پێکرد شەڵی هاوبەش بەڵێ ینی ئەمە لە هەر شوێنێک لە حاجی عومرانەوە بەڵێ ئێمە لە هەر شوێنێک زانی بەمان هێزی ئێرانی لێیە پازاری لێیە لەو شوێنە دوور دەکەوتینەوە ینی بۆ لەو کاتانە ئێمە هەڵوێستی خۆمان ڕاگەیاند بە ڕاشکاوی بەڵام ئەوەی ئێستا کە ئێمە باسی دەکەین بەوە نییە قەتماغەکان بکلێنینەوە بە قەدەرراوەبتوانین ئەزمون وەربگرین و هەروەها ئێستا ئەو غەڵەتەی کە لە ڕابردوو کردمان دووبارەی نەکەینەوە بەڵام بەداخەوە ینی ئێستاش وەزعەکەلەوە خراپترە ینی ئیمتیدادی ئەو کاتە نەمانتوانیەوەی سیفادی لێ بکەین هەروەکو کارەکار ئیشارێ پێدا نەک چارەسەری کێشەکانی گلی کوردی نەکرد کێشەکانی قوڵتر کردەوە ئەوە بوو بەهۆی ئەوەی کە دەوڵەتە هەرێماەتەکان بە تایبەتی ئێران نفوسیان هەبێ لە هەرێمی کوردستان کە ئێستاش ڕەنگی داوە توانیان حەشتی شەعبی ئێستا هەیە بوونی ئەو کاتی لێبێت هەر درێژراوەی ئەو کاتەیە بەڵام لە کات و شوێنێکی جیاواز بە شێوەیەکی دیکە چکە بە خۆت دەزانی ئێستاش نفوسی ئێران لە هەرێمی کوردستان زۆرە دەوریان هەیە و بە خۆشمان زۆر بارزەزانین کە ئێران بەرامبەر بە قەزەی کوردی و بەرامبەر بە دەوڵەتی کوردی بەرامبەر بە دەسەبەرکردنی مافەکانی گەلی کوردستان یەکەمین وڵاتە لەگەڵ تورکیا دژی ئەوەیە ینی بۆ ئێمە ئەوەی کارەساتە ئەوەی زیاتر دەمانەوێت ئیشارەی پێ بدەین ئەوەیە کە ئێمە لە غەڵەتەکانی ڕاوردوو تا کوێستا تەجروبە ماوە نەگرتووە پێچەوانەوە ئێمە غەڵەتەکان دووبارە دەکەینەوە غەڵەتیش کە دووبارەت کردەوە چارەسەر نەکرد تەشەنە دەکات و ئاسەواری سلبیتر و زیاتری لێ دەکەوێتەوە ئەنی بۆ ئێمە ئەو ساش و ئێستاش دژی ئەوەین دەوڵەتانی هەرێمایەتی تەدەخول بکە ئێمە لەگەڵ ئەوەین عیلاقەیەکی هاوسەنگمان هەبێ هاوکاری یەکتر بکەین تەدەخول لە ئیشی یەکتر نەکەین ڕێز لە سنجی یەکتر بگرین بەڵام تەماشا دەکەین بۆهۆی ئەو عیلاقەیە کە لە ڕابردوو هەمانە تاکو ئێستا ڕەنگی داوەتەوە نەک نەمانتوانیوە سنوورێکی بۆ دانین بەڵکو دەور و تەسیری سلبی هەیە و لەو گۆڕانکاریانەی کە لە هەرێمی کوردستانە و لەو کێشانە و لەو ڕووداوانەی هەیە ئێران دەورێکی سلبی دەبینێ و هەروەها تەسیرێکی زۆر خراپی داناوە بەوەی کە ببێتە بەربەست و تووچیا بە هەمان شێوە ئێمە کە قسە دەکەین ئەو کاتە زیاتر پەیوەندەکانی ئەو حیزبە کوردستانیانە لەگەڵ ئێرانە تووچیاش بە هەمان شێوە بۆ تە ڕێگر ووارواێمەڵاتبین کاکسستان ئێوەکو ئالا شوڕش حیزبێ بوون لەو کاتا وتار و ئەدەبیاتتان زۆر بوو و بە تایبەتیش کۆمەڵی خەڵکی ڕۆشن بیر لەگەڵ ڕەخنەتان چی بوو ڕەخنە ئێمە دیار بوو ئێمە هەروەک لە بیداتەوە ئیشارەتم پێکرد ئێمە کە لە ناو هەناوی یەچێتی ناچار کراین دەرسین لە ناوی یەچێتی و ئەوەی لێ بکەوێتەوە کە ئاڵای شۆڕش پێک بێ هەمان بیر بۆ چونمان هەبوو سەبارەت بەوەی کە نەکەوینە بنباری ئەوەی کە لاقال دەگەێران بێن بەڵام زووتنەوەی چەکداری ناچارت دەکات و شوێنێک ئەوە کە بیتن ینی ئەو جۆگرافیایی کوردستانی باشوور وابرم وا هەڵکەوتووە تۆ ناتوانی چەکت بەدەستەوە بێ و پەیوەندی چ لەگەر ئێرانە نەبێ مثلن ئێستا برادرانی حزبی شوعی لە ڕێگای عەلاقاتی یان پەیوەندیەکانی پارتی یان یەکێتی بەو دوایە توانێتن برێنداگەڕەکانی خۆیان لای قەڵ چارەسەر بکەن یان بچنە خاریز بێنەوە یان ئەو پێداویستانەی کە هەیان بیان ئایلەکانیان کە پێویستیان بە شتێک بۆ لە ئێرانەوە ئەوانە بکەین ینی بێ ئەو پەیوەندی نەدەکرا ئەو کاتی بەڵام هەلوێست چی بێتچی نەبێ مەمثلن هەلوێست هەر ئەوە بۆ ئێمە نەچووینە بنباری ئەوەی کە کاری هاوبەشیان لەگەڵ بکەین بەڵام مانای ئەوە نییە بە قازانجی ئێران تەواو نەبووە ڕەخنەتان هەبوو
بەڵی چۆن ڕەحنەمان نەبوو؟ یعنی لە ئەدەبیات و لە بڵاوکراوە لە ڕادیۆ و لەو شتەکان نکاتان بوو؟ بەڵێ ئێمە لە ئەدەبیاتی خۆمان پێمان وا بوو ڕژێمی ئێران ڕژێمێکە داگیرکەری کوردستانە لە لای خۆی مافی کوردەکانی خۆی نەداوە و لە هەمان کاتشدا وڵاتێکی سەرمایەداری مەذهەبیە یعنی ئەو ڕەخنانەمان بە ئاشکرا گرتووە. مەسەن ئەستام نمونەکرد لە بۆ دەینمەوە ئێمە لە زێوە بووین ئەو پاسدارانی کە قەرارگایەك لە تەنیشتمان نەبوو نەیدەزانی ئێمە چی. ڕۆژێکیان هاتنە ژوورەوە دوو برادەرمان شەڕ وشتی وایەن ببوو نازانم چێشەی کۆمەڵایەتی بچی و هاتنە ژوورەوە ڕسمێکی مارکسیان بینی نازانم ئێستا ڕسمی مارکس لەو ژوورەوە ئەوانەوە نییە. دیارە شۆڕشی ئێران لە مێژ نەبوو کرابوو ئەو خەڵکانی کە پازدار و لە قەرارگاوانە ئیشیان دەکرد هێشتان دایانزانی مارکس چێ و لینین چێ ئەوانە چیە. وەک جیلی ئێستا نەبوو ئێستا کە ڕەنگە لە ئێران ئەو شتانە هەندێکیان هەر نەزانوانە وتی ئەوە چییە؟ برادەریشمان فارسی چاک دەزانی گوتی وەڵا ئەوە شەهیدێکی برادەری خۆمانە ئێ گوتی باشە کە گوتی شەهیدێکی برادەری خۆمان گوتی باشە ئاخری کرد لە دەرگا گوتی کاکە خۆ من ڕەشیم نیمە ئەمنیش لە تودەوە هاتیمە گوتی ئەو ڕسمانە هەڵگرن یعنی ڕسمەکانیان بە زۆر بە زۆرداری بە مە هەڵگرتو ئەوانە یعنی ئەو شتانە هەیە یعنی ئێمە لە ناو ئێرانیش زۆر زۆر ناڕزایی خۆمان دەربڕیەوە بەرامبەر بەو عێراقدا بەڵام مەجبور کراوین ئێمەش ناچار کراوین کە پەیوەندیەکمان هەبێت لەگەر ئێران ئەو کار دەستخۆش کاک ڕێکار ئەی باشە بیرووڕای سەرکردەی حیزبەکەتان چی بلۆکات تا کاکسە جارە هەموو لایەکمان دەزانین یادی بە خێر کاک سامی دامەرزێنێنر و ئەمەداری گشتی پارتیگەل بوو کاک سامی لە پارتی جیاببووە ئێمە پارتی نەبووین ئێمە سۆسیالیست بووین بە پارتیگەل بەڵام کاک سامی هەم شراکتی لەوە دەکردەوە بۆ وازی لە پارتی هێناوە لەبەر ئەوەی هەستی کردووە کە نزیک بوو نێوەیەکی سەربازی لە نێوان پارتی و ئێران ڕوودا بۆ وازی لێنەوە ساڵی چەند ساڵی هەفتاونەوە ساڵی هەفتاونانی دوای هاتنی سەرکاری شۆڕشی ئیسلامی ئێران هەستی بۆ پەیوەندەکرد بوو دوایش لە تاران گیرا ماوەیەکی زۆر کاک سامی لەسەر ئەساسە گیرا پاشان پەیوەندەکان هەوڵدرا لەگەڵ ئێران وەکو کاکستانیش ئامەش پێکرد هەموو ئەو وزنەوە چەکدارییانێک کە بووە هەوڵیانداوە پەیوەندیان لەگەڵ دەوڵەتێکی دراوسێ هەبێ بۆ تیمارکردنی چەکدارەکانیان بۆ گەیاندنی کۆمەک بۆ شوێنی حەوانەوە پارتیگەل لەو ڕەنگە هەوڵی خۆی داوە کاک سامیش یەک چێک لەم کەسانە بوو کە پێتاگری لەسەر ئەوە دەکرد کە ئێمە لەگەڵ دەوڵەتێک بەڵام لە زەرەری نەتەوەکە نەبێتن ئێمە نەبێنە هۆکارێکی نەرێنی سلبی بۆ سەر بزوتنەوە ڕزگاری خواست گەڵ شەڵاتی کوردستان ئێمە پەیوەندێکی هاوسەنگ ڕاگرین لە بینی هێزەکان لەبەر هێزی کوردستانی هەر باشی شکەبی هێزێکی هاوبەشوە لەگەڵ ئێمە لەو ڕانگەوی پەیوەندەکانی ئێمە لەگەڵ هێزەکانی دیکەشتە بەنداڕژەری ئەو سیاسەش خودی کاک سامی بوو پەیوەندێکی باشیشمان لەگەڵ هێزەکان لەو شەڵاتی کوردستانە هەبوو تەنالێت خودی کاک سامی چەند جار سەردانی شێخ قاسم نووشی کرد یعنی لەو ڕانگە پەیوەندێکی باشمان هەبوو لەگەڵ ئێرانیشا ئێمە بەڵام بۆ کاری سەربازی کاک سامی خۆشی ڕەتی دەکردەوە دوسێ جاریش کە بۆ کاری هاوبەش دەچوون چیە بازی ئەم تاکتیکەیدا بیگومان میلەتی کورد شتێکی ئاشکرایە لەوانەیە هێزە سیاسیەکان پێ گەورە ببن هێزە سیاسیەکان خۆیان پێ ڕاگرتووە هێزە سیاسیەکان ئێستاش لە پەنای ئەو پەیوەندی کۆنێکە هەیەیان بووە ئێستاش توانیوانە وەکو بڵێ پاڵپشتێک بۆ خۆیان پەیدا بکەن بەڵام نەتەوەی کورد باجی لە هەردوو دیوی نەک تەنها وای لە باشووری ڕۆژهەڵاتیش باجی داوە زۆربەی کوشتارەکە زۆربەی ماڵوێرانی لە باشووری کوردستان و لە ڕۆژهەڵاتی کوردستان بووە ڕاستە هەشت ساڵ شەڕی عێراقی ئێران بووە بەڵام هیچ شوێنی بە خەت کوردستان زەرەری پێنەگەیوە بۆی دەتوانی بڵێن کارەساتی ئەنفال وێرانکردنی گوندەکان لە هەردوو دیوی وڵاتەکەمان نەتەوەی کورد باجی داوە گەلی کوردستان ئەو باجی داوە کاک شەپۆڵ چییە ئەم بازیدا بازی ئەم هەڵۆ کەم کوڕیانە بەڕای من نامەوێت قسەی کاک ڕێکارتکراتکەمەوە باجی ئەو هەڵە و کەم و کوڕیانە هەمووی گەلی کوردستان ترسی ئەوە نیە جارەتریش گەلی کورد ئەم بازی ئەم ملولانە نێودەوڵەتی لە بەتەکید ئەگەر هەمان عەقڵیەت هەبێ هەمان تەعامول بکەین تەجروبە لە ڕابردوو وەرنەگرین عیلاقاتەکانمان عیلاقاتێکی استراتیژی بێ لەگەڵیان کە ئەوان بۆ بەژۆندی خۆیان بەکاری دێنن بەڵام هەرەکەی کوردی دایم تەجروبی وەرنەگرتووە کاک ڕێکار باسی 79 کرد کە کاک سامی ڕەخنی هەبووە لە 83 ئاینان شت دووبارە بووە لە 85 دووبارە بووە لە 70 دووبارە بووە ئێستاوا دووبارە بێتەوە لە شەڕی ناوخۆییا دووبارە بووە هەموو ئەمانە دووبارە بێتەوە بۆچی ئەمە کەی
عملت آسمان ورگری تو جنگی درس کن ک انفال و حلب جو جنوسایدی تیاد دوباره نبیتو. عملت آسمانی ورگری تو بلام او حزب سیاسی عنی که دسلطی عنه و دس رویش نو بر جواندی عنه لگل او دولتانه سری اون ک گله کمانو بزنن رزگاری خوازی کردستانیش ضرر کن. اگر یه سایما دقت بدین. او علاقه ای که لگل ایران و ترکیه هی بعضی که چه داده بعضی که خلق که دعوتی حتی آمان تانی و آن لرگه او علاقه توی که لگل یان هیا لروی اقتصادی و پیگی خوان به هست کن بلان پیگی کردستان گره لاواز بولو علاقه تا یعنی بو ایم تاکو ایسا لروی دیبلوماسی لروی علاقه ضرر ما کردو لگل هر دولتی که پیوندی ما کرد به زیاتر استفاده من با انگاندو و ضرر من بخو ما گیاندو حتی اصلا لگل حکمتی مرکزی عراق که حکمتی خو مانا ضرور زیاتر پیوندی که من لگل اوان بحث بکین زیاتر پیوست لگل اوان مفاوضه بکین زیاتر پیوست لگل اوان برنامه و تاکتیک دانین اما لباتی اوه پشتمن لوان کردو که چشکه من لگل اوانا پیوندی من لگل ایران و لگل توچیاتو نتول کردو که اوه ضررشی زوری لداوین و هروا گرفته چی زوری با درست کردوین هر بوش را تکوی سچه شکن به حالا سراوی ماوات و نماتوانی و چشانی هیا لبرجوندی گل کمان یک لایب که اینو روش با روشیش وزعکا علو سرده به چشکا علو سرده به و چشکانش به حالا سراوی ماوات و یعنی بو اما لروی علاقاتی دیبلوماسی لروی علاقاتی نو دولتی اقلیمی همیشه بوین تضحیه بقانزاز با دولت تحریماتی کنو با کمالگای نیو دولتی که کستر چه بازی ام حالانی کم کورانی ده؟ آیا ترزوانی زیادتر ام بازی بدین او کم ملت؟ بله بس که علی باد جوابیشتا چی کد بدم و اگر من پیه من وابی بریار به دستانی ما بابل میام سیاست مداری ما اوکات حالا ببون لو پیوندی اما توشی حالای چه کشنده ده بین تو شرک هیا 8 سالی درجه خاند او کاتی که تو پیوندی لگه ایران بسن ندزانی کتایی که که پیوندی اصلای پیوندی دیبلوماسی نک پیوندی دیبلوماسی اما پیوندی بازدکم پیوندی سربازی که ما بارگای سربازی من بارگای خلچی پیشمرگه ما لناو ایران بوا ام باسی پیوندی دیبلوماسی کن ناکم طبعا پیوندی دیبلوماسی رنگا هیت زارک با زرر تواو نبیتن یعنی پیوندی دیبلوماسی زور زرن با قازان ستواو دبیتن مالام او پیوندی که ایما قصی لسر دکین ما پیمان وای سیاست مدارانی می آوکاتی که آو پیوندیان هوا حالا بو بنا ملام تینه تو تماشا کن هاو پیمانی چی توار قولی هبو لبینی ایران ترکیه عراق سوریه منگانا سالانه نظام چند ساله کود بونوا آو توار دولتی که کردستان تی داره باش کراوا آوانا هاو پیمانی چی آنها بوک آوانا ل دجی بزوت نوی رزگاری خواصی گلی کرد حرکت بکنن ناو خاشی یکتر یعنی آوانا یعنی بدوری کود بونوا تو برانبر او يعني قابل او برادرانا او ان نخوان بيتو بس توجيه هاو كماناتيه يترلق ليش لو تفالانا ناكيت اي بلي تو دبيني كومالو دبيني اكسا وستيتو بلي تو دبيني كومالو ديموكرات پيوانديان نگر وقت دايا بلام كومالو ديموكرات بوميشو بلين هجيش لو دو حزب روشك يك اندامشي حزي بأسيان نبرد او ديو خوانو اوش تيشي تري استا بلا يدين بلا مجاهد برديو دي تو مجاهدين جي اي مباس حركة مقصدم او پيواندي كي مثلا تو مثلا ایم نمان هی نه و مثلا لعنش که هی نه توی است کار رکار زور بسرا حد رکار سامی مثلا ایم اگر با اوی کار رکار دوباره نکم و ایم که هست من کرد او بزوت نوت سک داریم مثلا کار ملا وقتی بعد در زیگ وقت بابلم اوی علاش شورش دیدن بنقدانری علاش شورش آن یک لبرادر اساسی کنی علاش شورش آنی که هستی کرد بزوت نویت سک داری او زرده دبخشیتن با بزوت نو با نتو کمان او هست بیری لو دکرده و که نکریتن یعنی حتی بیروکی اوی دارش کتابی چی نوسی نزن او برادر اندسیم بیروکی اوی دارش که خباتی چک داری ضرری زیادتر لا قازانس ملام که تو ناتسارت دکن چک حل گدی او کاتی گو وچی بوتم شر کبو خلچی اردلوشی شر کبو خلک چی زورد لیران پیانده گو مشمول لای خوما پیده گو فیراری عسکری ناتسار ببو یعنی چک حل گریتن و نکریتن تو مجبور ببو یعنی پیوندیگ لگر او ولاتانه بس اگر با بو برجمندی اویش تو بعد بوای هر بیکی و آنها و بوی تو های پاراستنی هندیش تیز یعنی هر ضرر نبوده اگر کدوسانی باشور تماشایی بکنیم مثلا ضرر و قضا زی خوبم پیون دبین زور ما ضرره دیگه حتی کن من ویران بو بلام لیران کمتر دیران ویران بو لبر اوی و خود باز که اشارت توی کرد کاملا دیموکرات
کتو که سربازک نبی اودی و ایش دیگر لی ناسو دیانی وانیا سوتانی دیگر تقریبا سطح نوتی پیوندی با وها و ک سپای بیگانه هاتو تا اودیان او هاتیا بیزگلوی هندک دیش هر ببی هو کار یعنی او رخند راون آنها بالام ترسی وی ها بله هفته آن رخند را پیش وی پیش من هفته بله بله اوز او ناکری بله بس تنها سوسی اویا بایه مثلا بالام اگر بی پیوینو بی چیشین دبینین دهات کانی ایران کمتر ضرر من بودن ل دهات کانی کردستانی باشه بله اما کرد آودی و ایران من ام بمفاضه ل یکم دی ایران دیتم پست یا تلفنیشه یعنی آخر وشته چی سیره یعنی تو ل سر حدودی ایران ببینی پست بی تلفنیشه بی کدی ما ویران کرده بودیم ل با ویرانی چو بنا آودی و یعنی با اوی بسیار دایبار کانی خوام نه تماشا میکنم ل یکم دی دتوانم پستش بکنم تلفنیش بکنم مثلا آنش بکنم یعنی و فرق چی زوره یعنی دبینین او علاقات آنها که قول داده تو با اوی که اوکاری سر بازی میکنه نتیجه کی تون داده با استاکت راستی با استاکه همان رامه با استاکه همان رامه پیوسته سرکردایتی بزود نوی رزگاری خوازی کرد یا سیاست مداران من بیله و کنوا او پیوندی که دی وصل نگر هر ولاتی که چه ترشیه بی چه ایران بی چه سویدیه بی چه عراق بی زیاده لبرجواندی خوما بی یا برجواندی متبادل بی کار کردی است سرکیت من دمای تاکید لسه مسئله پیوندی بکنم پیوندی برجواندی ها و شر هیچ کسی یک پیوندی رد نکرده تنها لگد دوچ نیست لش خوش تو زور زارند تی و دب نشی دانستند ری لگاب کی ولی من پیوندی کاتیک که گیشته اوی تو وکو حاولی رقصی در دست کلای خوی بکارد بینی او خطر نکه یه مدرجی او نبینه که ایران یعنی ترکیه هر دولت کاوکاری بزود نوی کرد بکه با دجایتی کنی رجیمی صدام ولی هم دجی او بوینه که کاری هاو باش بیکو بکری باشه بو ایمال لگل هیزی چی ایرانی بیکو بین لحاج و امران لچوار قرنا بین لحر شوینش که کلوسان شرب کن با ایران بخود تیلو شوین هنده صلاتی لیو شر خویب که ایمال لا شوینه کانی که شر خوب هم کن دیسان همان شد بو استاش وایا بو استاش وایا استاش با جواندی هاو باشه نتوانین هم بزود نوی کردایتی یعنی بونی مترسی که ایساش بگمان هم بزود نوی کردایتی یعنی کردستان سیتی که ایسا هایی همیش حکمتی یعنی کردستان پیویسی با پیوندی هاو بشه یا پیوندی هاو بشه یعنی برجواندی هاو بشه بلا هم لبیتا اوی که ام هر یمی کردستانا بیتا میدانی سیتی بیتا میدانی شار ببیتا بگلی بزی بزی کاری برنامه دولتانی دیکا ببیتا هو کاریک با اوی تو سرورکانی خلا دست بده اما لو رانگا پیمانوایا دبی کل با پیوندی کانی خوی دابچه تبا پرسیار ترکم هر پیوندی به انفال و با جینوساید و هکل از کوتای هشتاکان برای روی گلی کرد و لدوی راپرین یوکو پارتیگل تو لپارتیگل لامان پارتیگل ما و یک مایو و وکو حزبی رزگاری شدوشی موقفتان چی بوله سر اوانه که لانفال کام لو توانه بشجاریان کرد بوله جینوسایدی گلی کرد خود اندازان لبری کس سامر گرد؟ حزا کم پیش و هندک و باز کم لبری کردستانی پیش اوی که راپرین برنامه با راپرین داند را دیارن او نامی بتمنه هنده لین که زور کس دجی او بکه برنامه دامند را راپرین بکره بلا هم دعایی که راپرین کرا بری کردستانی لیبرونی گشتی دا بله لیبرونی گشتی با مرج بو اوانا بو اوی دجای دجمنداری یعن خوینداری لکردستان دروز نبه اما لمالکانی خویندار میشن کسیان ور نجیرین هیچ کسیان ور نجیرین کسیان وقت بلند هاو کاری نکرین تنانت با هنده کسی که زور توان باره خلککان خویش کرد یعنی لیب کن لور رانگی و دادگاهی بکنن لور رانگی اما وقت پارتی کردی کسی چی توان بار ما ور نگرد لوان زور کس پیوندی پیو کردین سر و جاش کن لوا کن ولا عرسته چی لنا پارتی گل دروز ببول و آخری لدوای را پرین که ایمش با امان ور بگرین و کبلای کاتی دروی نکردن و لوکاتی دروی نکامال خلق کرد که اینو دوای لعنت دین هول در اتصال در جاش جوانا بلام بریاری سرکده اتی کنابی اوی توان باری جوره اوی مستشار بود نقل پارتی که بر بچرده پارتی گل اوانی ور نگر اوانی از زردی کد بله دن دن دانا لوانا بلام پی ما بریاری چیز دانش تیمان پر ورانا بود که اگه شپول ایوا خلوی استان چی بوله سر داد گای جاش کن با ام پیروی جوابی او پسیار دم و اینی برای من اگر پیوندی کن لسر دمی پیش مرگایتی پیوندی حزبی بودن هر حزب آزاد به پیوندی لگل دولتانی حرمیتی و تایبت ایرام که اس حال بروی دامزراوی نشتیمانی هی که پرلمان و حکومت حرمی کردستان ضرور او پیوندیانه بکره تفرمی
هر یاسا بشکرد حزب سیاسی در گولاتانی داری کرده بود او بیسه رو بریه نمینه چونکه اما ایسا هستیش دکن حزبکان پیوندکان لگل دولتی هرمایتی پیوندی حزبی پیوندی برتس که با پاوانخوازی با برجواندی حزبی که او ضرری چی زوری لداوین یعنی برای من بنسبت اوانی که لانفالکان برزاریان توان برانی انفال و جینوساید توان برانی انفال و جینوساید ایسا درنگ اخصایان لسر بکن بلام گرنگ یعنی همو حزبکان لرگه پرلمان و بیاسا اوانی برزاری راسو خواهان کردو اوانا رگه ندرین لپوست و پلی حزبیان هبید بله هی هی بید لنا حکمت آلن نیه یعنی برای من اگر دراسه بکی لزوربه میدیا کن، لزوربه روشنامه کن، لزوربه اون رضایتی هنن که لگرمیان و لشوانه کنی که اشاره پیزده الان راسته، نو حزبه هی بلان نو حکمت هنیه لنو حکمت پارو موسی با براوته و یعنی اوه گورترین کارستان ایوه چولتان داو ما بردید برای من اوه پیوندی به پرلمان او هست یعنی ضروره لپرلمان او سیگلایی بکرد و یاسایی چی بوده چه بوی بتوانده ایستا حکومت دادگاه بالای تاوانکان لیستی که داوه تا حکومت ایرمی کردستان لوزارت عدل و انجمه دادوری و علیه امانت تاوان بارانی تومد بارانی انفرن نک تاوان بار تومد بارانی انفرن این ضرور پرلمانی کردستان که بناو بکه دراسه یک بیش یا خلکانه بکه که برزداری انفالیان کردستان سوره لرگه دعوکاری گشتی و پرلمان همه هنجی بکره بابا روی من هیچ کاری پرلمان نیم هیچ کاری دادگاش نیم اما کاری پولیسا دبیتن ببی مرج امانه تسلیم بکره لبرای اوی ارچی حریبی کردستان سوگ دکه ارچی حکومتی حریبی سوگ دکه جاران لبرای کردستانی که بریاری اگدر چو امانه و گوی آزاد بکرین یعنی یه برنی گوشتیان بوی در بچه استا که بخواستی دلی توی و دستی تو نیا ام تو مدبارانه دادگاهی دکرین بوی با برای مدابی حکومت هنگاوی چی کرده یه حل بکره توا لعینی کم لعینی پیوندار کبریتی لحیزی آسایشو پولیس امانه بکره و راستی هم که هر کسی که دال ده هم بدا همان رفتاره نگم بکره و قناعتی من برای من یک ملاحظم هست یعنی اوی که اگر کار دیره لوانه ایل رو رو قانی و تواوا راسته لبای برای را که درسی لبای ایمه دو خیشی ناطبیعیه لبای ایمه کار بیاسا نکره زیادر حزبکان جگه یاسا و جگه پرلمانی اگر تو توا لبای روی تاکو ایسا پرلمانیش دادوری گشتیش سربخونین لنان حزبکان یعنی قرار دادره یعنی بویا یعنی ضرور ایمه مرونت منحبه لرگه حزبکان و بتوانین سرسری او چشه بکین اول لایک لایک چکر بلان یک پرسیارک او پرسیاره رسی کاکستاره کم نظام تو قصد ناوا فرمو کاکستار اما نو انفال با جینوساید ناسین بلان ببیر دادگاه او انفال با جینوساید ناسین رد و ام تاوان برانش تسلیم ناکرد اکواتا ام شعاری که حکمتی هرمی کردستان برزیل تو آسم کتین وایا کاغالی ما استاد لسر نتیجه قصد کن نگر است سبب بداخوا سببی اوی که استاد که هیچ من بو ناروات یعنی او تام بارانا وقت برزشی بانم بوی درسونو دادگاهی نکرین سبب که دو هوکاری زور گرن که بیزگل هوکار فرعی و هوکار یکی چند شری ناو خویا یکی چیان حل بجاردنه اما هر دکمان هر بو بر جواندی تایبتی بکاری ناو نگ بو بر جواندی گشتی هر شتێک اگر مثلا اگر تو با برجواندی نیشتیمانید به دکری لو خوش بی تحجیمی پرتکت بکن لسر حساب او تو کابلایش تاوانبر ور نگری او مثلا با شر و اوانا یعنی لسر که بدوره قینا بلام کابلایش تاوانبر هاوکارید نکاتن وانیا تو دستی سوره بخوینی خوش کودایشو داکو اوی تو احساس اثارکی ماو اوانی ماو بای نکره تو آور بگی. زایدن هلب جاردنش است ابیت جمعیشی زور سیر. حتی کارگیش تو تأوی بنام ببین با خلقی کمیوانه لکردستان. حالاتی ایرانی. حالاتی ایرانی و دنجی پی بدنی. یعنی بوی یعنی تو یعنی دبی او سببانه سر سر بکری این زن نتیجه که رنگ بکری قصیل سر بکن. بلام هر شتیگ لو بابت تو خود یکمین کسی پیم و ناسراوترین کسی لو کردستان که حول داده با او کیسه. بلام تا ایستا هیچ لبر رویستوه
هیچ کەسێک بەدەنگ تەوە هاتووە سەبەبەکانی لەبەرەوە چارەسەر نەکراوە، یعنی تۆ دەبێت لە ڕێگەزەوە سەبەبەکانی چارەسەر بکەیت. کارڕێکار پێویستان بەدەنگی جاشتەوان بەرانیان فال هەیە بۆ هەڵبژاردنەکەن؟ هیچ کات هیچ پێویست نیە. بەڵام ئەگەر بی دەن دەڵێ بە زیاد بێ ئێوانە تۆ خۆت دەچی داوای لێ دەکەی پش بەدەنجی ئەو دەبەستی یان خۆی پێت دەدا تۆ هەر کەسێک پێت بدا دەڵێش بە سپاسەوە. بەڵام یەک پرسیار لێ دەکەم کاکەکە، تۆ بە قەناعەتی خۆم بەشداریت کردووە لە ئەوەی هەربژاردن باگەشە هەربژاردن لە هەموو هەڵبژاردنەکە بژار کردووە. نەچۆیتە ماڵێک لەو ماڵانەی کە مەشبووە بڵێ دەنگم دەنێ کەسیش ڕانە سپاردووە؟ دەکەم بەپرسیناسییانیانناسی داوای بردن دەکەم هەم بۆ ناسراویشە و خزمیش بووە و تێکەڵاویشمان هەبووە بەس لەبەرەی مقەد نەچم داوان دەگەم لێ نەکردووە لەبەر ئەوەی ڕاستە ینی دەنجێک لە دەنگدان کاریگەری خۆی هەیە. بەڵام تۆ تەنازوی بکەی بۆ دەنجێکی ئاوا بە دەنجی ئەوە پێ بکەی کەوا تۆ نوێری خەڵک ناکەی. کاکشەپۆڵ تۆ چەند جار لە دەرگەی تاوانبارانی فالدا بۆی دەنگ کۆ بکەیتەوە؟ وەڵای من لە دەرگای تاوانبارانی ئەنفالم نەداوە، بەڵام پرۆسی دیموکراسی ئاوایە دەنجی کۆنە جاشێک و پیاوکوژێک و حوڵاتێکی ئاسایی هەریەک دەنگە، ینی کە تو لە پرۆسی هەڵبژاردن پێویست پێێتی، ینی بەڕای من بەو شکڵە تەعام لەگەڵ و قەزەیە ناگرێ. ینی ئەوە لەگەڵ مناقەشەکانی پێشومان نابێت تێکەڵ بکرێ. هەموو حیزبێک پێویستی بە هەموو دەنگێکە، چکە هەموو حیزبەکان دەیانوێ بگەنە دەسەڵات. بەڵام هەیە حسی هەیە، هەیە وەکو حاڵەتێکی نەفسی ئەو کارە ناکە، بەڵام خەڵکی دیکە هەیە بۆ مەبدەئی نەبێت. ئەو مەبدەیت تاوانبارانێک بکەیتە دەرەوەی بازنەی هەڵبژاردنی هەڵبژاردنی ئەوە ساوێلکەیە لە سیاست، یعنی ئەو هاوڵاتیەکە حەقی ژیانی هەیە، حەق ژیانی لێبوردنی گشتی درا دوای ئەوەی سەریکە، دوای ئەوەی تا یاسا لێی دەپرسێت، تا دوای ئەوەی کە یاسا حەقی ئەوەی هەیە ممارەسەی حەق خۆی بکاوە بۆ هەر هاوڵاتێک، یعنی بەو شکڵە تەعام لەگەڵ ممارەسەی حەق ئەوەیە کە دوای ئەوەی پرۆسەکان پرۆسە یاساییەکان بە مەجرای خۆیان ڕەتبوو و هەر کەسێک لە تەقەسل حەقایقە وەکو ئاوێنەیەک ڕەنگی خۆی دەرچوو، تاوانبارۆک تاوانبار و دادگالی خۆش دەبێت ئەوە هاوڵاتێکی ئاسایی و ئەو ناوانەشی کە بڵاوبووتەوە مانای نیە هەمووی تاوانبار بن، بەشێکی زۆری تاوانی نەکردووە. تۆمەتبارە ئەوە شتێکیەیە پەیوەندی بە پرۆسی هەڵبژاردنەوە نیە. کاگرەکانی شاری بەوەدا لەسەرەتای ڕاپەڕین ئێوە پێویستان بەدەنگێمە ئەو خەڵکانەی کە هەبوون جاش بوون یان دەستیان سوور بوو بە خوێنی پێشمرگە بەدایان و بە سەدان و بە هزاران کەس هاتن ئێمەڕمان نەگرت، بەڵام دوجار ئێمە زەرەرمان کرد. پەشیمان نین، بەڵام سەنگەرێکی دیکەیان قایم کردووە لە بەرامبەر خەڵک و لە بەرامبەر حیزبەکانی دیکە کە هەڵوەستێکی نیشتمانی و نەتەوەیان هەبووە. ئەگەر بەو پێوەرە ئێمە حسابی بکەین، نسبەتی زۆری خەڵکی کوردستان جاش بوو ئینتیمای بۆ باسە بووە، نسبەتێکی زۆر کەمتر پێشمەرگە بوو نیشتمان پەروەر بووە، خۆ خەڵکە هەمووی ناکوژرێ کە تۆ دەستەوێ بینا هەرێمی کوردستان بکەیەوەچوو لە دادگای ئەنفالدا لە کۆی پرۆسەکە 423 کەس وەکو تۆمەتبار وەکو تۆمەتبار دەچوونە 400 فەوج لەو کاتەیە هەبووە، لەوانەیە 400 هزار چەکدارە نەبێ فەوجانە، لەو 400 هزارەی ئەنی هەزارایەکی دەرچوو وەکو تۆمەتبار. لەنا ئەو 400ش 258 کوردە باقەکەی کورد نییە کەواتە ئەمە بۆ 0.05 هاوڵاتیانی کوردستان، لە 0.05 نیوەی کە دادگایەکی ڕاستەقینە و واقعی بێ نیوەی تۆمەتبارە، تاوانبار نییە نیوەی لە دادگایە این دەرچی. بەڵام ئێستا ترسێکیانەیەکەوە دادگا بێ تاوانیان دەرنەکە و ئامادەنین بچنە بەردەم دادگا، کەواتە ئەوانە هاوڵاتێکی بچووکن نەگەوەی کە پیاەکی فەقیر فیرار بوو ئەوە یەک لە گیرفانی بووە تۆمەتبار بێت. ئەویان خزەیەکی دیکە، ینی ئەقلیتێکی کەم زۆر مزریم بووە، دەستی بە خوێنی پێشمەرگە سوور بووە، بەرژەوەندی ئەوانە لە ڕێگەی یاساوە زەرورە کاکرەکار پێی وابێ زەرورە پۆلیس پێ بیانگرێ لە ڕێگەی داواکاری گشتیەوە بەتایبەت کە ناوەکان لە وەخدا گەڕاونەتەوە زۆر ئاسانە بکرێ. بەڵام لەبەرەوەی حیزبەکان بەرژەوەندیان لەگەڵ ئەو خەڵکانە هەیە، ئەوانە دەزڕەویشتوون، ئەوانە دەوڵەمەندن، ئەوانە نەفوسیان هەیە، ئەو حیزبانە نانەوێ ئەو خەڵکانە دەدگایی بکەن. لەبەرەوەی ڕێژەیەکی زۆر لە خەڵکی خۆیان
لدەست دەچێت بەو شکلە تەعامولیان کردووە، بەو شکلەش دەسەڵاتیان پێکێناوە. بۆیە تاکو ئێسا دەسەڵاتە ئیسقراری نەکردووە بە ژەوەندی تەشی حیزبایەتی و پاوانخوازی دەوری سەرەکی دەبینێ لە وەزعی کە ئێسا ئێمە پێدادێتوانێ ئەو کەسانە خەڵکی کەسکاری قوربانیان کەسێکن نەماون فەوتوانیان فەقیرن، هیچ هێزێکیان نییە لە مشتمە قوتیان نیە بێقوتن، بەڵام ئەو خەڵکانە قوتن و دەنجانەیە و ڕنجانەیە بۆیە وا چاوپۆشیان لێکرێت. وڵای خۆزگە دەنجی حرام گوچی پارەی حرام وا بە خەڵک وەری نەگرت بە یعنی زۆر ناخۆشە تۆ مێژوەکت هەبێ بە سەرکەشی هێنابێت ئێستا کە بە دەنجی حرام بتەوێ بچیە سەر کورسی وانە، یعنی شتێک هەیە لێرە کاک زۆر ئیشارەتی پێدا تۆ ئەگەر ئەو دەنگە حرامەت نەوێ زەرەر دەکەی دەکەویە پەراوێس بتەوێ زەمیرت نامۆرتاها. یعنی ئینسان لێرەدا وەک وتم شەڕی ناوخۆ و هەڵبژاردنەکان دوو چەک بوونە بەکارهاتینە بۆ تێکەڵاوکردنەوەی ئەو تاوانبارانەوە خۆت گوتن ئۆپۆین ئەوانە ئەگەر ناخۆر هەمیان تاوانبار نینە بەس تۆمەتبار. کاگرێکار نادات پەروەریەکە ئێستا بێنە سەر ژیانی ئەو قوربانیانە پەرلەمانتارێک کە هیچی لە مێژووی بەشێکی زۆریان زۆربەی زۆریان هیچ مێژوویەکیانیان هیچ شانازەیەکیان لە مێژووی ڕزگاری خوازی گەلی کودانیە ئەوانەی موچە باڵان ناوی توێژێکی دیاریکراونیان هەر لە ڕاوێشکار و خەبیرەوە تا ئاگاتە وەزیر و ئەمانە و ئەمانە موچەکانیان هەهدە جار بەخەدەر موچەی کەسکاری قوربانیانە بە کورتی ئەگەر لە سەر ئەمە من بەداخەوە دەڵێم ئێمە شتێکمان کردوڵێن حکوومەت بەڵام هیچ بنەمایەکی حکوومەت تێدا نیە. ئێمە دەوڵەتمان نیە، ئێمە ستا ئێستاش بە عقلی چەند کەسێک و چەند حزبی کارەکان بەڕێوە دەبین بۆیە ناتوانێت سیستەمەشی دادپەروەران ناو کۆمەڵگە پێڕوو بکرێت. ئەگەر ئێمە سیستەممان هەبێ وەکو دەوڵەتانی دنیا بین قیناکە بە ئەندام پەرلمان پارەی زۆری مشکلە نیە، ئەمە پاشخانی شۆڕژێڕ هەیەیان هیچ گرنگ نییە، بەڵام تۆ دەبێ یەکسانیە لە نێو خەڵکەکە دروست بکەی، تۆ دەبێ هەوڵ دەی ژیانی هەموو خەڵکەکە دابین بکەیت. ئەوەی ئێستا لە کوردستان دەگزەرێ هەم لە وەک بڵێ سیاسەتی ئابووریمان بگرە تا سیاسەتی بەڕێوەبردن بە بڕێ من فەشەلی هێناوە، سیاسەتێکە داهاتوو نەتەوەکانی داهاتوو باجی دەدەن و باشتر لەی تێدەگەن بۆیە باشتر وایە لە ئێستا زووتر بە خۆماندا بچینەوە. بەشێکەوە بڵێن تاوانێکی گەورەی بەرحەق وەک خەڵکی کوردستان دەکرێت. کاکشەپۆڵ موچە باڵایەك هەفتە بەقەدەر موچەی کەسکارێکی شەیدیان ئەنفالیان قوربانیان جینۆساید بەرەگرێت، ئەمە چە عەدالەتیەکە لە کۆمەڵگە ئێمەدا هەیە؟ حتمان خەڵکی ناڕازیە، زۆربەی زۆری خەڵک داوای هاوتاکردنی موچە دەکات، نێو نابەرابەریەکی گەورەیە، ئەوە دەوڵەتداری نییە، ئەوە حکومەت نییە، ئەوە قانون نییە. نی زەرورە پلەباڵاکان نزم بکرێنەوە، پلە نزمەکانیش باڵا بکرێن بۆی هاوتا بکرێن، ئەو فەقو جیاوازی نەمێنێ. یعنی بەڕامە لەگەر ئەندام پەرلەمان بە موچەی ئاسایی خۆی ببێتە ئەندام پەرلەمان نسبەتێکی زۆر کەم خۆیکان دیکەکا بۆ پەرلەمان، ئەوەی دەوێت ببێتە ئەندام وەکو وەختی شاخی لێدێ سیاسەتکردن بیسەبت ئەوەی ئێستا دەوێت ببێتە ئەندام پەرلەمان بۆ ئیمتیازاتە، بۆ پارەیە، بۆ ڕەفاهیەتە، بۆ بێلە بۆ دەرچوونە لە ڕاگەیانەکان، بۆ دەرچوونە بۆ ئەوروپا ئەوشتانە. زۆربەی هەر زۆری شیان لە باگەشەی هەڵبژاردنەکان وی زۆریان بە خەڵکدا ئەوانەی کە خۆیان پێ ئۆپۆزیسیۆن بوو لەگەڵ حیزبەکانی دەسەڵاتیش، بەڵام کە گەیشتنە پەرلەمان هەموو ئەو وادە و بەڵێنانەی بە خەڵکیاندا بوو هەموویان نەبیت چۆوە ئێستا زیاتر ئەوەندەی بە ژیانی خۆیانەوە خەریکرد ئەوەندەی جوێ نادەن لە مەحاناتی خەڵک خەڵک قەیرانێکی خۆڵدایە. کاکسەر تو ماوەیەکی زۆر لە سویسرا بوویت، ماوەی لەمەوە پێش سویسریەکان چوونە سەر ڕاپرسی داوایان کرد ساڵێکی ئێمە بەقەدەر مانگەشت و ئەمە بە مدیری تەنفیزی کۆمپانیەکانیان کرد. دیارە لە سویسراش فەرقی موچە بەو ئاستە نیە، بەڵام ئایا ڕەوایە کەسێک بە جەستەی خۆی جانی بەخت کردووە لە پێناو ئەم میلەت و ئەم خاکەیە موچەی کەسێکی موچە باڵا هەر لەسەر حیسابی دەوڵەت هەهدە بەقەدەر ئەو بێت یان بیست بەقەدەر ئەو بێت؟ ئەوەی سویسرا قەت کۆپی ناکرێت لە بۆ وڵاتیکە متیدا ژیامە، یعنی ئەوەی لە سویسرایە مەسەرەن مدیری دەرمانخانەی بازل بەڕای من ناوی مێفایە ماشی ملیۆنەکە کەسش نارێ موچەی باڵای ئەوانێ ناڕزایەتی لەوێش دەربڕام نازایەتی دەربڕایە دەزانم، بەس ئەوەی ئەوێندەر ئەو کۆنفیدراالەی ئەوێندەر و ئەو جۆرە دیموکراتی ئەوێندەر مەسەرن ئەتوو پێت وایە کۆنتترین دەوڵەتی دیموکراتیە، بەڵام ساڵی 91
یک لکانتور نکان ریدا و جندنگ بوده. حتی سالی نوتیش جندنجی نبود. یعنی دموکراتیکه انواع بو هموش تیک آوان استفاده کن. یعنی بو هموش تیک حتی بو تاکن نوید زاده یشیش. اگر لکورسان استفاده بکنیم بو ام جیازی موتی شهیدان و موتی وزیر و پارلمانتاران خود به تصور چند دن بچیه داد. برای من آوانا یعنی وچی کابلی گوتنی جه نگرن. اگر جه بگرن خو استال راگه نکان دیاره هلو استفاده خوی. خلق کموی دمی کردو تو داره او متبالای نببرن. یعنی خوز گام نازنم آوان سنده بس لناو دو خوز پیش من بشورشی نارنزی. یعنی نکری بپرانو نکری. زور سپاس بو ایوا. اگر لنیو دقیات شخصیتان هبت کابلی کابلی کن. من او آخر قسم اویا من زور دلگرانده بم کده بینیم کسی تمانی خوی لا پیناو اجتماعه که خوی خباتی کردو ترخان کردو استا موسی چی جیانی نیا کسی چیش همو جیانی خوی بود جایتی کرنه توکی استا که لسروا پیم مایوک او کاکستار گوتی اما پیویسته اما ببرین کتایی که بینیم زور با کاغرکا رحمه سکرتیری حزبی رزگاری کردستان و پیشمرگی درینی پارتیگر کاکشا پول موانی و دقیده ولامن هیوادارم تجربه مال رابط دو ورگرد بده او پیوندی هنی که سحمانه پیوندی حزبین ببن با پیوندی فرمی و هر وها او هجمونه که حزب دستوار دارکن جاران دو حسابو تطرینج نمینه حول دین به همول ایک من خزمتی اخوالتو سرسری و خیرانه نفتی یعنی به یاسا پیوندی لگولاتان اقنیمی قدقب کرد زور زور سپاس با کک شپال فتحی کریم پیشمگی دیرین حزبی شوی زور سپاس با آمده مرتد کک ستار اگر لما وینی و دقیقه داد جناب دواوتی خود و دواوتی مویه تو پید بریم گوتم با پارانوا او عدالت برپا نکرید چون که اوانا دا صلاة دارن جوی نگرن گوتم لنا و دو خوز پیشمان بشورش چی نارن زیه دا بی خلک او خلکی کتی دا گاتن زیاد بنو جوری چکا دعوی او مافی خلق بکن زور سپاس با کاکستار اپو پیشمرگی دیرینی آلا شورش سپاس و سپاس با ایوش کبینر ما بون کاتشی آرام و خوش با ایو به هیوای دیدار لبرنامه شیدی کرده زور سپاس.